وەکو بەڕێبرایەتی باخداری سەر بە بەڕێبرایەتی کوشتوگاڵی گەمەی هەڵسی مەدابەشکردنی ڕۆڵی مشەبەک بۆ ئەنفاق جوتیاران سنوور بەڕێبرایەتەکەمان بۆ چاندین تەماتە و بە 550 دەدێ بە جوتیار بۆ هەر جوتیارێک 14 ڕۆڵی پێ ئەدرێت کە واتە لێرە نزیکەی 14-15 جوتیار سودمەند دەبێت لەم پرۆژەدا. بۆ داهاتوو ئینشاڵە پرۆژەی مڕەشەمانێ بۆ پرژاندن بۆ پیاز بەڕووبەری سێ دۆنم هەروە نالۆنمانێ بۆ خانوپلاستیک لەگەڵ کودی کیمیاوی بۆ خانوپلاستیک و هەروە پرۆژەکان ترش.